هۆشیارکردنەوەی هاوڵاتیان و ڕێنماییپێدانیان لە سەر ئاژەڵ و پەلەوەر و باڵندە ماڵییەکان یەکێک بوو لەو بنەما گرنگانەی فێستیڤاڵی ڕۆژی جیهانی پزیشکی ڤێتەرنەری کە لە پارکی هەواری شار لە سلێمانی بەڕێوەچوو، تێیدا خوێندکارانی کۆلێژی پزیشکی ڤێتەرنەری زانکۆی سلێمانی بە چەند چالاکییەک بەشداربوون، لێرە زۆرینەی ئەو هاوڵاتیانەی بەشداری فێستیڤاڵەکەیان کرد ئەوانە بوون کە بەخێوکردنی ئاژەڵ و باڵندە و پەلەوەر بووە بە بەشێکی سەرەکی ژیانی ڕۆژانەیان، هاوڵاتیان چالاکیەکانیان کردە دەرفەتێک بۆ وەرگرتنی زانیاری لەو کەسانەی کە شارەزایی بوارەکانی پزیشکی ڤێتەرنەرین. ئێمە ڕۆژانە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ بەر ئاژەڵەکان ئەکەوین. پزیشکی ڤێتەرنەری ئەرکێکی زۆر زۆر گرنگی هەیە لەم ڕووەوە کە بتوانێت باڵانسێ ڕاگرێ لە بەینی ئەو نەخۆشیانە هاوبەشانەی کە ئەگوازرێنەوە لە ئاژەڵەکانەوە بۆ مرۆڤەکان. ئەبێ ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەم نەخۆشیانە ئەکەین بۆی مرۆڤەکان بپارێزین. ئەتوانین لەم ڕێگایەشەوە سەرجەم نەخۆشەکانی ئاژەڵی بەرەڵا کۆنترۆڵ بکرێت بۆی هاوڵاتانی کوردستان لەو مەترسیە بپارێزین کە نەخۆشیان بۆ نەگوێزرێتەوە. ئەمانە لە تەمەنی گەورەیا بۆی بەکارەهێنی واتە لە تەمەنی دە مانگ بەرەو سەرەوە تاوەکو ساڵ بەرەو سەریش ئەمانەی ئێرەش ئەمانە هی تەمەنی بچووکن واتە لە تەمەنی دوو مانگی تاوەکو تەمەنی دە مانگی بۆیان بەکارەهێنی. بە هۆی کرانەوەی کۆمەڵگەوە لای زۆربەی هاوڵاتیان بەخێوکردنی ئاژەڵ و باڵندە و پەلەوەر بوونەتە پێداویستیەکی ماڵەکانیان و پزیشکانیش ڕێنمایی هاوڵاتیان دەکەن بۆ ئەوەی بەدوور بن لە مەترسیەکانی ئەو زیندەوەرانە دەبێت هۆشیار بن لەسەر بەخێوکردنیان و خۆیان لە نەخۆشی و بڵاوبوونەوەی ڤایرۆسە باوەکانی ئەو ئاژەڵانە بپارێزن. لەگەڵ گەورەبوونی شارەکان، زۆربوونی خەڵک، زۆربوونی گەڕەکەکان، ئاژەڵەکانی زۆرە بێ، پێداویستی مرۆڤ زۆرە بێ، لەبەرئەوە ژمارەی پەلەوەرەکان، ئاژەڵەکان زۆرە بن، لەبەرئەوە ترسناکی ئاژەڵ بۆ سەر مرۆڤش ڕوو لە زیاد بوونن، لەبەرئەوە پێویستە ڕۆشنبیری هاوڵاتی زیاد بێ. ئەم جۆرە ڤیستیڤاڵانە هۆکارێکە بۆ بەرزبوونەوەی ئاستی ڕۆشنبیری هاوڵاتی. فێستیڤاڵەکە کۆمەڵەی خوێندکارانی کوردستان و کۆلێژی پزیشکی ڤێتەرنەری زانکۆی سلێمانی و چەند کۆمەڵە و ڕێکخراوێکی بواری پاراستنی ئاژەڵان ڕێکیانخست کە ئامانجیان هۆشیارکردنەوەی هاوڵاتیان بوو لە ڕێگریکردن لە نەخۆشیەکانی ئاژەڵان و باشترکردنی باری ژیان و جۆری ئاژەڵەکان و پاراستنی تەندروستی مرۆڤ لە ڕێگەی گرنگیدان بە ئاژەڵ و بەروبوومەکانیان. ڕێبازی وە کوردسات نیوز، سلێمانی.